چەند ساڵەکە سێ جارە موهەندیسی ناوەتە سەرێ مڕاجعەتن بە هەموو کەسە کردووە بۆیان چێ نەکردوینە چا نەکراوە جۆگەیەکە چا نەکراوە ئاوێ زۆری تێ لە ڕووبارە لەسەرێ بەشی ئاودێرەکی ناگاتە گوندی پێنج گوندیشی لەبەرن پێنج گوندی لەبەرن جۆی ڕمانی سە ساڵ دەبێ هاتۆتەوە دو ساڵ دەبێ هاتۆتەوە باپیر من هیناوەتەوە دەگەڵ یاڵاغە پارەیان لێداوە ئەو پارە بە ڕووی پەفیڕۆ چووە هەموو ساڵان لە نوێی ئەمە ئەو جۆگای دەبێ چا بکەینەوە جۆگایەکەمان لێ خەرا دەبێت ئانیش بە سێ چوار جێ جمگەی لێداوە ڕۆیشتووە سێ جار مامڕاجعات بە حکومەتی هەرێم کردووە مهندسی هاتۆتە سەرێ داوەتن کردو و پارن لێداوە هیناونە سەرێ و تەفتیشی کردو و پێواویە بۆیان نەکردوینە کوتویانە ئەسپەنیە بۆ دەکەن وێستاش بۆ نەکراوە جۆگەیاکە پێنج گوندی لەبەرن حالەمە کەش فەقیرە زۆریشی پارە لێ سەرف کردووە کەسیشی بۆ نەکردوینە بە هەموو گوندی خەریکین پێنج گوندن بەڵات جا پارەیان نیە گوندەکە فەقیرن لە بۆیان ناکرێ جۆگەیاکەی چا بکەن جۆگەیاکەش بە تەعمیر چا نەکرێ بە عامل نەیە چەند ساڵە کە ئەمە خزمەتی دەکەین ئەستانێ بلایەکی دەڕوا دەبێ ساڵێکێ خەریبین چمان ئیشک دەبێت تا جۆگای دەگەینینەوە سەر ئاوێ دەبێ وڵاتەکە ئیشک دەبێ وڵی هیوازێ دەکەین ئیشک دەبێ شتی دەکەی ئیشک دەبێ نەماون ئیشک دەبێ هەتا چاکی دەکەینەوە. سەبارەت بە جۆگاکەی ئەو جۆگایە هەموو ساڵان بەهۆی ئاوی بەفر و باران خەرا دەبێتەوە و چەو بەردێکی زۆری دەستە ناوێ جۆگاکە قەتع دەبێ و ناتوانین ئیسفادە لەو جۆگایە بکەین ئێمە وەکو ئەنجومەن وەکو خەڵکی بناری قەندیل سیرمان کردووە پێواومانە جۆگا 1250 مترە پێویستی بە کۆنکریتکردن هەیە و لە زۆر شوێنان پێویستی بە کۆنکریتی زۆر زەرور هەیە لەبەرەوەی زۆر زۆر خراپ بووە داواکارین لەلایەن لەلایەنی پەیوەندیدار لە حکوومەتی هەرێم لە شارەوانی سەنگەسەر شارەوانی بناری قەندیل لە سەرمایەداران کە ئەو جۆگایەمان کە هاوکارمان بن لە چاکردنی ئەو جۆگایەدا بەڕاستی ئەو جۆگایە ئاودێری حەرزی زراعی پێنج گوندی زیاتر لەسرە پێویستە زوو چاک بکرێ ئەگەر بێت و چاک نەکرێت مەترسی بۆ سەر بەرهەمی خۆماڵی بناری قەندیل دروست دەکات کە بەرهەمی خۆماڵی بناری قەندیل لێرە هەمووی دەچێتەوە بۆ هەموو دەڤەری ڕاپەڕین ئیسفادەی لێ دەکات ئەگەر بێت و ئەو جۆگە نێتەوە چاک نەکرێ لەو باوەڕدام نەمامی نەمام و عەرز ڕاهی زیاتر لە پێنج گوندمان لەدەست دەچێ بۆ ئەمساڵ بۆیە داواکارین هاوکارمان بن لە چاککردنی ئەو جۆگایەدا. تەقریبەن پێنج گوندی بە تەواوەتی لەبەر نین بەڵام خەڵکی پێنج گوندانی بە حەم لە ینی بەشیان تێ بڵێم خەڵکی پێنج گوندان بە تایبەتی لەوانەش بڵین ئاشکوکەیە سینەمۆکەیە سوورەدەیە سەرگەینێڵە شارۆش هەیە بڵین هەموو ساڵان ئەو جۆگایە خزمەتی دەبێ بکرێ ئەگە خزمەتی نەکرێ ئەوەند ئاوەی کە بۆشمان دێ ئیسفادەی لێ ناکەین بەڵام وەهاش یعنی ئەو هەموو ماندووبوون و مەسرەفەی لێ دەکەین ئاوەکەمان زۆر بە کەمی دەگاتە دەگاتە ناو زەراعەتی ئەوانە لەبەرئەوەی شوێنەکەی زۆر زۆر ئەساسە ئەوە بۆ خۆشت بینیوتە و تەسویرت کردووە ئەنی پێمان خۆشە لەو بارەیەوە هەندە شت بە خێرخوازانیش بڵێین و بە کاربەدەستانیش بڵێین بە خەڵکی گوندەکانی خۆشمان بڵێین کە ئەو جۆگایە پێویستی بە چییە و بە چی نییە ئەنی لێرەدا ئێمە حەقی خۆیەتی ئەو جۆگەیە مادام ی ئەو پێنج گوندانەیە ئەگەر خزمەتی نەکەین خزمەتمان ناکا لێرەدا ئەمە هەقە خزمەتی کەین و ئەوجا بە تایبەتیش بە تەنیا بە خەڵکی گوندەکان خزمەت ناکرێت لەبەرئەوەی خەڵکی گوندەکان تەماشا دەکەی خەڵکێکی وای تێدا نییە دەوڵەمەندێکی وای تێدا بێ زەخم بێت و بڵێین بتانی خێرخوازی تێدا بکات و ئەوانە هەیە تێیدا لەوانەیە دەوڵەمەندێکی مامناوەندی بێ هەیە لەوانەیە تێیدا بێ فەقیرێکی خوار خوارەوە بێ مادام وابێ ئەنی ئەو جۆگایە بەتەما دەست سەرفیاتی ئەو هاوڵاتیانەی ئەو گوندانە بەڕاستی بڵێن چارەسەر ناکرێ ئەوە دەوری لە نۆتوێک و ئێمە ئەلێرەدا مەسەب لە جۆگای دەکات تا ئێستا هەتا هێستا هیچی بە هیچ نەکراوە ئەنی ئەو زەراعەتێ کە دەکرێ بە تایبەتی بە نیوە چڵی دێتە بەرێ نیوەی وشک دەبێ باخچەکەمان وشک دەبێ ئەنی هەر لە ڕووی دار دار و بارەوە بگرە هەتا دەگاتە تەماتە و خەیار و ئەو شتانە لەسەر بێ ئاوی ئەو شتانە هەرزەکەشی ئەرزێکی وەها نییە بڵێن مەنتیقێکی شاخاوی هەتا ڕادەیەکی بەڕاستی بڵێن چەند حیزبێک لەو کوردستانەیدا بوون دەسەڵاتیان بوو بیان نەبوو بێ دروست بوو لە سەرەتای دروستبوونیان و لە بناری قەندیلیەوە سەریان هەڵداوە و هەر ئەگەر لەگەڵ کادیرێکی یان لەگەڵ یەک تاکە پێشمەرگیان دادەنیشی باسی ئەوەت بۆ دەکات دەڵێ بناری قەندیلی گوندەکانی بناری قەندیلی لانکە شۆڕشن و نازانم چی و چی قسەی وات بۆ دەکەن هەتا ئێستاش نە هیچ کردەوە و هیچ ڕەفتارێکی وایان بۆ ئەو خەڵکانە نەبووە بۆ ئەو گوندانە نەبووە کە حکومەتی هەرێم تەماشا دەکەی ئەوڕۆ کە لە کوردستاندا حکومەتی هەرێممان هەیە دەوری 15 جار 20 جار ئێمە سەردانی شارەوانی و پارێزگاری سلێمانی ئەوانەمان کرد تا ئێستا هیچیان بۆ ئێمە نەکرد ئەوەی بۆ ئێمەیان کردووە تەنانەت تەنانەت مەکتەبێک و خەستەخانەی مەکتەبێک و خەستەخانەکیان بۆ کردوین ئێستاش نییە هەم بێ مەکتەبین هەم بێ خەستەخانەشین باسی جۆگای ئەسلەن نییە تێدا نەبوو ئەسلەن هیچیان بۆ نەکردنی بۆ لەبارەی جۆگایەوە لەگەڵیان قسە دەکەین هەر ئەوە ئەوەمان پێ دەڵێن دەڵێن باشە باشەی ئێوان تەنها نوکی سەر قەڵەمە و زیاتر لە گۆڕە نییە.